سیانزه هنرمند جهاد دڵپاک استێرەی ئاسمانی هنەری دراما و شانۆی کوردی استێرەی نواندن و دەرهێنان دوای زیاتر لە 40 ساڵ لە خزمەتکردنی هونەرەکەی بۆ تا هەتایە لە وڵاتی ئەڵمانیا ماڵ ئاوایی لێکردین. جهاد دڵپاک لە بواری نواندن و دەرهێناندا لە چەندین کاری هونەریدا بەشداری کردووە و بەشێکی زۆری تەمەنی بۆ خزمەتکردنی گەل و نیشتیمان تەرخان کرد. دیارترین ئەو درامایانەی کە دڵپاکی کۆچ کردو ڕۆڵی تێدا بینیون بریتین لە بەهاری دزراو مەرەزە و ژاڵە. زیاد دڵپاک لە نێو خێزانێکی کورتپەروەری شاری کەرکووکدا گۆشت بووە و هەر لە سەرەتای لاوێتیەوە بێجگە لە هونەر و کاری شانۆیی تێکەڵ بە سیاسەتیش بووە. لە سەرەتای ساڵانی هەفتاکانی سەدەی ڕابردووەوە وەکو وەسەرێکی گەشت لە دوو درامای بەهاری دزراو و مەرەزەدا دەردەکەوێ و دەناسرێ. ئەم هونەرمەندە لە ڕێگەی یەکێتی قوتابیانی کوردستانەوە وەکو هەر گەنجێکی سەردەمەکەی خۆی دۆزی نەتەوەیی و کوردایەتی بۆتە مەشغەڵێک نەک سیاسەت. هونەرەکەشی پراوپڕ کوردایەتی بووە و هەر لەو سۆنگەیەشەوە لە کەرکووک دوور دەخرێتەوە لەگەڵ هونەرمەندە هاوڕێکانی لە دوای نسکۆی ساڵی 1975ەوە هەر یەکە و پەرتەوازەی شارێک دەکرێن و ئەم لەگەڵ هونەرمەندی هاوڕێی تەمەنی عەلی کەریم دەکەونە شاری دهۆک و دوور دەخرێنەوە. دوای چەند ساڵێک دوورکەوتنەوەیان دەگەڕێنەوە بۆ سلێمانی و لەوێ دەرفەتیان بۆ کاری هونەری بۆ دەڕەخسێتەوە و تێهەڵدەچنەوە و خۆیان بۆ شانۆ و دراما تەرخان دەکەن. جگە لە چالاکی و بزێوی خۆی لە کوردپەروەریدا ئەنوەر زۆرابی برای وەکو سەرکردەیەکی دیاری بزوتنەوەی نوێخواز و شۆرشی نوێ زیاتر دەبێتە هاندەری و لە هەمان کاتیشدا هۆکاری ڕاوەدوونانیان بە شارانەوە. دواتریش ئەنوەری برای لەگەڵ خاڵە شیهاب و مامۆستا جەعفەردا وەکو سێ سەرکردا ڕژەوی بەعز لە سیادارەیان دەدات. ئەوەش دەبێتە کۆستێکی گەورەی دڵپاک و هێندەی تر تین و تاو دەسێنێت و ئاگرەکەی ناخی لە درەما و شانۆ و شاشەی زیویندا دەکاتە نەخش و کوردەواری پێجۆش و خورش دەدات. هەر لەو سەروبەندەدا لەگەڵ هاوڕێکانیدا دراما بەناوبانگەکەی ژاڵا پێشکەش بە کوردەواری دەکەن و لەوێوە مامۆستا هێمن دەبێتە ناوی دووەمی و ئەو گەنجە تێکۆشەری دراماکەش بەڕادەیەک بە جیهاد دڵپاک ئاوێتە دەکات کە خۆشەویستی زۆرینەی کوردەواری بۆ خۆی چێش دەکات. لە دوای ڕاپەڕینیشەوە بە فیلمی مامەڕیشە گڕی ناخی دەکاتە مەشغەڵێکی هونەری و کاروانی هونەری کوردەواری پێ ڕۆشنتر دەکاتەوە. دوای ئەوەش کە کەرکووکەکەی خۆی لە پرۆسەی ئازادیدا ڕزگار دەبێت لە درامای گەردەلول دێتەوە وەکو پاڵەوانێک هەر جیادەکەی جانانە و دواتریش لە درامای کەرکووک چواردا چووەتەوە ناو کۆڵان بە کۆڵانی کەرکووک تا هەناسەی چەندین ساڵی ئاواری گۆشراوی لەو شەقامانی شارەکەیدا وەکو کۆترێکی سپی ئازاد بکات بەرەو ئاسمانی باوە گوڕگوڕ. هەر بۆ کۆچی دوایی هونەرمەند جیهاد دڵپاک ئەستێرەی ئاسمانی هونەری کوردی کە لە یەکێک لە نەخۆشخانەکانی وڵاتی ئەڵمانیا دڵە گەورەکەی لە لێدان کەوت و بۆ تا هەتایە ماڵئاوایی لێکردین هونەرمەندانی کەرکووک بۆ ماڵئاوایی کردنی یەکجارێکی ئەم هونەرمەندە غەمبەرن و لە دەستدانیشی بە خەسارەتێکی گەورە بۆ هونەری کوردی لە قەڵەمەدا. دوای 40 ساڵ خزمەت کردن و بەشداری کردن لە پێشکەوتنی ڕەوتی شانۆ و سینەما و درامای کوردی دڵە گەورەکەی جیهاد دڵپاک ئەستێرەی ئاسمانی هونەری کوردی بۆ هەمیشە لە لێدان کەوت. هونەرمەندانی شاری کەرکووچیش بۆ کۆچی دڵپاک غەمبارن و ماڵئاواییەو کە لە هونەرمەندە بە زیانێکی گەورە ئازانن. بەڕاستی کەرکووک هونەرمەندێک و ڕۆشنبیرێک و مرۆڤێکی زۆر گەورەی دەستدا ئیمشەو و بۆشایەکی زۆر گەورەی دروست کرد لە ژیانمانە، نەک بەس لە ڕۆشنبیرە و لە هونەرە لە ژیانی خۆمانە، یانی نەوعە ئینحیازێکی هەبوو بۆ کەرکووک و بۆ کەرکووچیەکان. بەڕاستی یانی زۆر حەزێک کرد، حەتا من تەرشیح دووبووکەوە درامای ئیشکەم بۆ کەرکووک، بەس وا نەگەیشت. کۆچکردنی جیهاد دڵپاک بەڕای من کەلێنێکی گەورە دروست دەکا لە درامای کوردی بەتایبەت لە شاری کەرکووک. لەبەرەوەی ئەو لەم فترەی دواییە دوو کاری درامای کرد، توانی بەڕاستی لەگەڵ مامۆستا ناسریشە ئەو کۆمەڵە مامۆستایانەی لەگەڵ یابوون و ئەو هونەرمەندانەی کەرکووک توانیان بیسەلمێن کە کەرکووک بەڕاستی درامای تیایە و هونەرمەندی چاکی تیایە. لێرەوە داواکارم لە خانەوادەکەی خوالێ خۆش بوو کە تەرمەکەی بێننەوە بۆ کەرکووک و لە کەرکووک بنێژرێت. لەبەرەوەی لەو بڕوایەم خۆشی لە کەرکووک ڕۆحی ئاسوودەتر بێ لەبەرەوەی کوڕی ئەم شارێ و لێرە لەدایک بووە.
شانۆکارانی نەتەوەی عەرەبیش بۆ کۆچی جیهاد دڵپاک دڵتەنگن و ڕای دەگێنن دڵپاک وەک ڕەمزێک وایە بۆ هەموو کوردستان و عێراق و ئەو هی هەمووان بوو خوازیارشن تەرمی هونەرمەند بهێنرێتەوە کەرکووک و لە مەنزڵگای خۆی بینێژن تاوەکو ڕۆحی هەمیشە بە ئاسودەیی بمێنێتەوە ها هي كركوك تودع واحد من أهم أبنائها ألا وهو جهاد الباك المسرحي كركوك لمرودة مال أوائي لأيكيك لارولكاني دكات أو شنرمن جهاد الباكي شانو كارو سينما كارو نسرو داينرو كو كروي همو بوارة هنريكان كلم عوز چل سال رابردو دا توانيوتي خزمتشي قورة بواركان روشن بيرو هنري بكات بداخوة كالا غربة دا مال أوائي لأكردين فلان بو هوايين دو منزلغي كركوك بيت شنك دلباك عشقي أمشار تنها لكركوك أسود أبيت لذا أمنيتنا أن يبقى جسده في كركوك بعد أن تاهت روحه في ألمانيا بحزن شديد الفنان المبدع جهاد الباك بخم بجاريكي زورا مال أويل دا هنرو هنربان جهاد الباك دكين من لصالي 1970 جهاد الباك مناسيو تندين كاري هواش مان كير دوائن كاري شمرقلي بجاري كردن بولا سنزير زعما كركو فور براستي هنربان دا كي دا هنرو بماناي وشم روو هوري هموان بو هر لهاراتي لايوتي دا جياني خوي كرد قرباني لفنا في اشكوتين بلوتنوي ناري لكردستان وعراق دا جهاد الباك وكرم زيقوايبو همو عراق وكردستان إلى حقل التلفزيون جهاد زورا بحمد ناوي تواوي هنرمان جهاد دلطاكو لا سال 1938 لا قرشي رحمه ويشاري كركوك لدايك بوا دلطاك بردوام اوي دوبات كردوتوا كركوك هميشا عشق دلداي بوا هرگيز نيتواني وبوساتيك لدوريا وشارا هناسي آسودي بدات او كلا هنرمانده لماوي تماني دا ببي دابران خزمتی گوری پیشکش به شانو سینما و درامای کردی کردوا مخابن لاشوی 25 لسر 26 ایلولی 2013 لولاتی المانیا جانی سپردو به یکجاری مالاوایی کرد الکود عزیز کانال یاسمانی کرکوک از زندیانی و تبیشی مکتبی سیاسی اشیاتی نشتیمانی کلوسان رای گیان که بناوی انجومنی سرکنی